هێزەکانی پێشمەرگە، فەرماندە و سەربازە گیان لەسەر دەستەکان، فەرموون گوێ لە ئەحمەدی حاجی ڕەشید بگرن و ببینن کە چۆن لە بەغدا نوێنەرەکانی ئەو حزبانەی کە زوو زوو ناوی ئێوە و حزبەکانیان بەیەکەوە دەبەستنەوە و بە حساب ئێوە بە هێز و پێشمەرگەی خۆیان دەزانن، کەچی بێ بەرامبەر دەنگیان بە یاسای حەشدی شەعبی داوە. لە کاتێکدا فراکسیۆنی کۆمەڵ بە مەرجی گرتووە ئەگەر حەشدی شەعبی بکرێت بە یاسا، دەبێت هێزی پێشمەرگەش یاسا و بودجە و پشکی هەبێت. لە کاتی دەنگدان بە یاسای حەشدی شەعبی لە مانگی یانزەی ساڵی 2016 تەنها دوو فراکسیۆنی کوردی دەنگ بە یاساکە نادەن، ئەوانیش فراکسیۆنەکانی کۆمەڵ و یەکگرتوو بوون. لە کاتی یاسای حەشدی شەعبیە من یەکێک بووم کە لەوانە داکۆکیمان کرد لەسەر ئەوەی کە ئەگەر ئەیەڵن یاسای حەشدی شەعبی تێبپەڕێت با لە مقابلا یاسای هێزی پێشمەرگە تێپەڕێنین و بیخەینە پەرلەمان بۆ ئەوەی چونکە ئەو یاسایە کە هەیە و باسی پێشمەرگەکە بە حەرەس ئەقلیم با بیکەینە چوارچێوەی یاسایی یەک چۆن ئەوان بە چوارچێوەی یاسای حەشدیان کرد بە مەسەلەیەکی قانونی با ئێمەش بیکەینە مەسەلەیەکی قانونی و ساڵانە ئەو بڕە پارەی تەرخان نەکرێت کە نزیکە بێتەوە لە سێ ترلیۆن دینار بۆ حەشدی شەعبی بە هەمان شێوەی ئیستحقاقی پێشمەرگە کاتێک کە هیچ بکرێت بۆ پێشمەرگە ئێمەش ئامادەم نین لەو یاسایی کە بۆ حەشدی شەعبی ئەکرێ واژووی لەسەر بکەین و دەنگی لەسەر بدەین دوو تاکە هێزی سیاسی کە دەنگمان نەدا بە یاسای حەشدی شەعبی فراکسیۆنی کۆمەڵی ئێمە بوو لەگەڵ فراکسیۆنی برایانی یەکگرتوو ئەگینا ئەو سێ هێزە سیاسیەکە هەر سێکیان دەنگیان داوە بە حەشد کە ئێستا بە کوردی قسەیان بە تایبەتی پارتی دیموکراتی کوردستان بە کوردی قسە ئەڵێ بە حەشد یەکێک بوو لەو هێزانەی کە دەنگیان دا لەسەر حەشدی شەعبی. هەر ئەمەش نا، بەڵکو لە پاش ئەوەی ماوەی نزیکەی دوانزە ساڵ بوو پشک و بودجەی پێشمەرگە لە بەغدا بڕدرابوو، هەوڵەکانی فراکسیۆنی کۆمەڵ و بەتایبەت ئەحمەدی حاجی ڕەشید ئەندامی لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەران بڕی 68 ملیار دیناری مانگانە لە پڕۆژەیاسای بودجەی ساڵی 2019 عێراق بۆ هێزەکانی پێشمەرگە تەرخان کرا، تەنها بەو مەرجەی کە حکومەتی هەرێم ئامار و داتای هێزەکانی پێشمەرگە ڕەوانەی وەزارەتی بەرگری عێراق بکات، بەڵام حکومەت کە باکی بە ژیانی پێشمەرگە نییە تەنانەت یەک ناویشی بۆ بەغدا نەنارد و بەو هۆیەوەش بەغدا پارەی پێشمەرگەی ڕەوانە نەکرد. تەبعەن لە 2007 ەوە شایستە دارایەکانی پێشمەرگە وەرنەگیراوە، ئەو دوو هێزە سیاسییە نەیانتوانی بە هیچ شێوەیە ماف و شایستەی پێشمەرگە وەربگرن. لە ساڵی 2016 کاتێک کە مناقەشەی ئەو بابەتە کرا، فەقەرەیەکمان دانابوو زۆر لە بەرژەوەندی پێشمەرگە بوو. دوایی لەبەرئەوەی ئیشکالێک دروست بوو بۆ یەکەم جار بوو ناوی پێشمەرگە وەزارەتی پێشمەرگە کە لەگەڵ هاوڕێکانما سەرۆک فراکسیۆنەکان توانیمان ئەو فەقرەیە تەسبیت بکەین دوای ئەوەی فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان هۆڵەکەی بەجێهێشت ئەو فراکسیۆنانەی کە لەوێ مابووین فراکسیۆنی یەکێتی و فراکسیۆنی گۆڕان و فراکسیۆنی یەکگرتوو توانیمان چکە و کاتە ئەو پێنج هێزە سیاسیە لەوێ بووین توانیمان ئەو فەقرەی باز لە پێشمەرگەکە بە مەرجێ داتا و بەیاناتی پێشمەرگە بدەن چەند پێشمەرگەمان هەیە لە کوردستانە هەموو ئەوانە موچەکەیان مسەوگەر بێ بەڵام لەبەرەوەی هەرێمی کوردستان داتای وەزارەتی پێشمەرگەی نەبوو نەیانتوانی هیچ جۆرە داتایەک چونکە بەدواداچوونم کرد و کتابێکم ئاراستەی وەزارەتی دیفاعی حکوومەتی ئیتحادی کرد بۆ شایستەی پێشمەرگەتان نەداوە لە وەڵامدا وتیان ئێمە هیچ داتا و بەیاناتێکی وەزارەتی پێشمەرگەمان لا نییە و دەوامان کردووە بۆیە نەتوانرا ئەوەی کە ئێمە بە تێکست نووسیبمان ئەوان بە تەرجەمە داتا و بەیانات بنێرن بۆ ئەوەی هێزی پێشمەرگە یەکەم بێتە هێزێکی نیشتیمانی چونکە داوامان کردبوو تەسلیح و تەجهیز و تەدریب و ڕاتبی پێشمەرگە ڕاستەوخۆ لە حکوومەتی ئیتحادیوە بێ و لە ناو چوارچێوەی موازنە دامان نابوو. بەڵێ، ئەمە وەفا و پاداشتی دوو پارتی دەسەڵاتدار بووە لە بەغدا بۆ هێزەکانی پێشمەرگە، ئەو هێزەی کە کوردستانی لە دوژمنان پاراست، کەچی دەیان ساڵە بە دەست ستەم و چەوساندنەوەی حکومەتی هەرێمەوە دەناڵێنێت. ئێستا کاتی ئەوەیە هێزەکانی پێشمەرگە وەک پارێزەری هەموو کوردستان نیشتیمانیانە بیر بکەنەوە و بڕیار بدەن، دەنگ بدەن بەو نوێنەرانەی کە لە بەغدا کاریان بۆ دابینکردنی مافەکانتان کردووە و شکۆی ئێوەیان پاراستووە، سزای توندی ئەوانەش بدەن کە دەنگ بە یاسای حەشدی شەعبی دەدەن و کار بۆ بە یاساییکردنی هێزەکانی پێشمەرگە ناکەن. کاتێک لە نێو کابینەی دەنگدانیت و تەنها خۆت و خودا دەزانن دەنگ بە کێ دەدەیت، ویژدانت بکە بە سەنگی مەحەک و بیرت نەچێ کە بە هەوڵی کێ پشکی ئێوە لە بودجەی عێراق پەسەند کرا و کێش لیستی ناوەکانتانی نەنارد تا بەشە بودجەتان بۆ بێت.